هەڵکەوتی جوگرافیای بەپیتی ئاو و هەوای خاکی هەرێمی کوردستان وایکردووە زۆرێک لە ناوچەکانی کوردستان ناوبانگیان بە بەروبوومێکەوە هەیە، لێرەش لە قەزای ڕەواندوز گوندی گەرەوان بە ترێوە بەناوبانگە، هاوڵاتیانی ئەم گوندە ڕەزێکی زۆریان هەیە و چەند جۆرێک لە بەرهەمی ترێیان هەیە، لە ئێستاشدا ڕۆژانە بەرهەمێکی زۆر دەخەنە بازاڕی سۆران و هەولێر. لە دەربارەی ترێ لێکردنەوەی مەنتیقەی گوندی گەرەوە ئێمە دوسێ جۆرە چار پێنج جۆرە ترێن هەنە ترێ ڕەشن هەیە ترێ ڕشمیرین هەیە ترێ تۆرین هەیە ترێ سپیلچین هەیە بەڵام لە هەمووی گرنگتر ئەوە ترێ ڕەش زۆر بەڕغوەتە ئەڕواتن لێرە ئەمە باریدا ئەگرین ئەڕواتن لۆ هەولێرێ لە هەولێرێ لۆ دەوروبەری مووسرێ ڕوا و لۆ خوارەوە ڕوا و بەرام بەهۆی ئەو شەڕ و ئەوانە هەوسارێک هەر لە ناوخۆی هەولێر هەر لە هەولێر سەرفە بی لەبەر ئەو شەڕی ئەو داعش و بەزم و ڕەزمەی. ئەمە ڕۆژانە بەیانیان دێین سعات چار و ئەوانە هەرستین دێینە ترێ لێکردنەوەی ڕۆژانە ڕەز و باغی زۆرە گەرەوان بە تایبەتی ڕەز ئەوە ڕۆژانە تقریبا 15 تەن ئەوە لێ ئەکرێتەوە لۆ هەولێر و ئەوانە ئەچێ لە هەولێر لە شارەکانی هەولێر و هەریر و ئەوانە ئەفرۆشرێ. هاوڵاتیانی گوندی گەرەوان بە جۆرەها شێواز سوود لە ترێ وەردەگرن، بەشێکیان لە بازاڕ دەیفرۆشن و ڕۆژانە پانزە تەن ترێ لەم گوندە دەخرێتە بازاڕەوە، بەشێکیش دەیکەنە مێوژ و دۆشاو، سەرەڕای ئەوەی ترێ لە ڕووی تەندروستیشەوە سوودی زۆری هەیە. لێرە گوندی گەرەوان بە زۆری بە ترێی بەناوبانگە و لە زۆربەی شوێنەکان ناوبانگی دەرکردووە لە ترێی گەرەوان بەهۆی باشی و خەڵک ئارەزووی زۆری لەسەر ترێی گەرەوان هەیە بە هەشە ئەیکات بە مێوژوو و ئەشیکات بە دۆشاو. ترێ لە ڕووی زانستیەوە هەرسێ جۆری شەکری تێدایە، شەکری ساکارۆز و گلوکۆز و دیکترۆسی تێدایە، ئەم جۆرە شەکرانە خوێن چاڵاک دەکەن و هەروەها بەسوودە بۆ کرداری هەرسکردن و لێدانی دڵ ڕێکوپێک دەکات، هەروەها فشار لەسەر کۆئەندامی دەمار لادەبات. ئەوە ئێستا ترێ بین ئەیگوازینە لۆ هەولێرێ چیلۆی 500 600 هەر ئەوەندە. گرنگیدان بە بەرهەمی ناوەخۆ و ڕۆڵی گرنگی وەزارەتی کشتوکاڵیش لە کاتی پێگەیشتنی بەرهەمی ناوەخۆ وایکردووە بازاڕەکانی هەرێمی کوردستان گرنگی زیاتر بە بەرهەمی ناوەخۆ بدەن و بەرهەمەکانیان لە ناوەخۆ ساغ بکرێنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی گەرەوان لە قەزای ڕەواندوز.